خۆشەویستان دەوترێت لە ژیانی هەر کەسێکدا پاڵەوانێک هەیە زۆربەی کات ئەو پاڵەوانە باوکە لەبەرەوەی هەموو ژیانی خۆی تەرخانەکە بۆ ڕۆڵەکانی بۆ ڕەنج و ماندوو بوون بۆی کە منداڵەکانی بەخۆشی بژین و هەمیشە وتراوە کە باوک کۆڵەکەی ماڵە و هەر ماڵێک باوکی تیابێ وەی تر بەڕاستی خێزانێکی تەندروست و خێزانێکی با بڵین پتەو هەیە باسی ئەم بابەتە دەکەین بە تایبەتی لە شێوازی مامەڵەکردن لەگەڵ باوکدا بزانین هونەری مامەڵەکردنی باوک جیاوازە یاخود هەر وەکو کەسێکی ئاسایی پێویستە مامەڵەی لەگەڵدا بکرێ. باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری مامۆستا جودیار فەتاح کۆمەڵناس. مامۆستا بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەش مەمنون. زۆر زۆر سپاس مامۆستا جوان بەڕێزم. مامۆستا با باس لە پێگە و ڕۆڵی باوک بکەین. بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە هەڵبەتە وەکو جەنابیشت ئاماژەت بۆ کرد یانی باوک یەکێکە لە پایە بەهێزەکانی هەر کۆمەڵگایەک یانی هەر کۆمەڵگایەک کە سەیرەکەی پێکهاتووە لە چەند خێزانێک هەر خێزانێکیش چەند ئەندامێکی جیاوازی هەیە لە باو باپیرانەوە تاوەکو ڕۆ ئەندامەکانی بچووک هەر خێزانێک من هەمیشە وتومە باوکێک یانی تێیدا پاڵەوان بوو یا ڕابەر بوو یان بڵێن سنتەر لای باوک بوو ینی بڕیاری کۆتایی یان چۆن بڵێین پاڵەوانی یەکەمی ناو خێزانەکان باوک بێت، هەڵبەتە بە دای لەگەڵ دایک یانی هیچ جیازیەکی نییە، بەڵام ئێمە ئەمڕۆ باسی باوک ئەکەین ئەگینا مانای ئەوە نییە کە بڵێین باوک مهمتر بێ یا گرنگتر بێ لە دایک نا بە هیچ شێوەیەک، بەڵام ئێمە زیاتر تەرکیزمان لەسەر پێگەی یا گرنگی باوکە. من وتومە یانی ئەگەر خێزانێک بڵێین سەنتەر لای باوک بوو، کەسی یەکەم بووی تر لە بە هاوبەشی لەگەڵ دایکەکەیا خێز ینی ئەم کۆمەڵگایە بە شێوەیەکی گشتی ئەگەر بۆ خێزانەکان ئەمە ڕاست بێ ئەم کۆمەڵگایە کۆمەڵگایەکی پتەو بێت یانی ئاسایشی کۆمەڵایەتی تێیدا بەرقەرارە بێ سەلامەتی دەروونی تاوان تێیدا زۆر زۆر کەمە بێ بۆچی لەبەرەوەی کاتێک باوک نامێنێ لە ناو خێزانە نەمان بەو مانای نا کە هەر وجودی نەمێنێ بەڵکو بەو مانای کە کاریگەری نامێنێ کە کاریگەری نامێنێ ڕاستەوخۆ یانی تاک سەنتەری دروستە بێ وەک ئەوەی کە ئێستا لە هەندێک وڵاتانی دنیا بە ناوی دیموکراسی و بە ناوی ئازادی یانی من ئەم ڕۆژانە شتێکم خوێندەوە کە زۆر زۆر سەرنج ڕاکێش بوو بۆ من وڵاتی فەڕەنسا ساڵی 2022 زۆرترین ڕێژەی کوشتنی ئەندامی خێزانی تێدا بووە لەلایەن ئەندامانی خێزانەکانیانەوە یانی ئەندامی خێزان برای یا خوشکی یا کچەکە یا کەسێکیانی بەدەستی خۆی کوشت ئەمە لە کوێوە سەرچاوە دەگرێت لەوە کە خێزان پەرتەوازەیی تێدەکەوێ، یانی ئەو باوکە ئەو چەترە گەورەیەی کە وەکو چەترێک وایە هەمیشە بۆ ماڵە کۆکەرەوەیە، یانی دروستکەری ئارامییە، ئاسایشی کۆمەڵایەتی، ئاسایشی خێزانی بەرقەرارەکا، کاتێک ئەوە نامێنێ ئەو ئەندامانەی ئەو خێزانانە چیان لێ دێ تووشی ئەو گرفتە دەروونی کۆمەڵایەتیانە ئەبن کە بەداخەوە زۆر جار دێڵێم دەگاتە حاڵەتی ئەوەی کە بە سەرلێشێواوی ناوی بەری لەبەروی ئامانجێک نامێنێ چەترێک نامێنێ کۆیان کاتەوە تووشی کێشەی دەروونی ئەبن، تووشی کێشەی کۆمەڵایەتی ئەبن، ئەو کۆمەڵگایانەی کە خێزان تێیدا سەنتەر نییە، سەیر کە تاوانی تێدا زۆرترە، تاوانی کۆمەڵایەتی تێدا زۆرترە، تاوانی قانوونی تێدا زۆرترە و پێچەوانەشەوە. ئەو کۆمەڵگایانەی یانی من بۆ خۆم ئێستا ماوەیەکە لەسەر خێزان یانی زۆرتر ئیشەکەم ئەو ئەمریکا فەڕەنسا بە دیاریکراوی زۆرترین ئیشەکەن کۆمەڵناسەکانیان کە بگەڕێنەوە بۆ سەردەمی ئەوەی خێزان سەنتەر بێ یانی بۆچی لەبەروی هەستەکەن دامەزراوەکانی دەوڵەت خەریکە دەرەقەتی ئەو هەموو تاک سەنتەریە نایەن چونکە گەر بەنمونە جاران یەک خێزان هەرچەند ئەندامێکی هەبوو بێ یەک دوو سێ چوار تا دە یانی ئەو خێزانە یەک کەس ئیدارەیەدا کە باوکە بەڵام ئێستا هەر کەسێک لەو خێزانە خۆی ڕەئیسی خێزانێکی ترە بەبێ ئەوی خێزانەکەش هەبێ واتە کێشەی گەورە بۆ دەوڵەت دروستە بێ کێشەی گەورە بۆ کۆمەڵگا دروستە بێ کە ئەمە لە دوا مەبەستم ئەوە بیڵێم هەموو ئەوانە باشیەکانی و نەبوونی باوک خراپ کە ئەبێت بە خراپیەکانی ئەمە کاریگەری باوکە لە ناو خێزان و هەر کۆمەڵگایەکدا کە ئەیبینین. کەواتە مامۆستا جوتیار توانیم تەبعەن باسی حاڵەتی شاز ناکەین یان تایبەت بێگومان. باسی بابەت گشتیەکەین هەرچەند هیچ ئەوە دایکمان وتراوە پێم وابێ هەموومان کۆکین لەسەرەوە بەڵام بێگومان. ڕەنگە دایک میهرەبانیەکی هەبێ کەمێک لێپرسینەوە و با بڵێن بەدواداچوونی بۆ کۆمەڵێک بابەت نەبێت توانین بڵێن لەبەر ئەو جۆرە لە ڕەقیەی باوک یاخود زۆرتر توندیەی باوک لە نێو خێزانە واکات خێزانەکە پتەوتر بێ یاخود ئەو شپرزەیی کە باست کرد دروست نەبێ. ببورە مامۆستا شوان من ڕەنگە بڵێن جۆرێکی تر قسەکە بکەم ئەویش ئەوەیە کە دایک لەبەرئەوەی زۆرترینی کاتەکانی لەگەڵ ئەندامانی خێزانەکەیەتی بە تایبەتی لە کۆمەڵگایەکی وەکو ئێمە لەبەرئەوەی باوک سەرچاوەی دابینکردنی بژێویە زۆرترین کاتەکانی لە دەرەوەیە یانی هەتا ئێستا قسەیەک زۆر هەیە ئەڵێ باوک لای کچەکانی خۆشەویسترە تا لە دایک. یانی ئەوە بۆ کوڕیش وایە زۆر جار بۆچی لەبەروی باوک کەمتر ئەبیندرێ هیلاکە ڕائەکا بە دەرەوەیە یانی زۆرترینی کاتەکانی خەریکی پەیداکردن و دابینکردنی ئاسایشە بۆ ئەندامانی خێزانەکەی ئەمە وای کردووە ئێمە پێمان وابێ هەردووکیان میهرەبانن هەردووکیان ینی وەکو جەنابت فەرموود ینی حاڵەتی شاز باس ناکەین بە گشتی باسەکەین بەڵام تۆزێ دایک یانی بێگومان سۆز و ئەو میهرەبانیە لای ئافرەت زیاترە یانی ئەمە شتێکی حاشاهەڵ نەگرە و زانستیش ئەوی سەلماندووە بەڵام باوک زۆر جار لە کۆمەڵگای ئێمە مەرکەزیترە یانی شتەکانی ڕێکخراوترن بۆچی لەبەروی کاتەکانی ماڵەوەی کەمترە ئەیەوێ ئەو کاتانەی کە لە ماڵەوەیە بڵێن شتەکان ڕێکخراوتر بێ وەکو دایک نییە دایک 24 ساعت بە شێوەیەکی گشتی باسەکەین بەڵێ ئێستا ژنمان هەیە دایکمان هەیە زۆر لە باوک ماندووترە لە دەرترە هیلاکترە ئەوەش هەیە بەڵام بە شێوەیەکی گشتی دایکەکە کە زۆرترین کات لە ماڵەوەیە ڕەنگە زۆر گرفتی نەبێ لەگەڵ ئەوەی ئەگەر هەموو شتێک وەکو خۆی ڕێکخراو نەبێ چونکە خۆی یانی سەرچاوە ڕێکخستنی ئەو بابەتانەی ناو ماڵەوەیە بەڵام باوکەکە کەمتر لە ماڵەوە ئیتر ئەمە واکە یانی ئەمە واکە بەداخەوە دێڵم لە کۆمەڵگەی ئێمە پێمان وایە باوک توندە باوک ڕەقە باوک ڕەق نییە لە چیشەوە سەرچاوەی گرتووە من ئەو نمونەیە زۆر یانی زۆر لانە لە زۆربەی خێزانی ئێمە هەبێ باوک کەمتر یانی نازی منداڵەکانی هەڵەگرێ باوەشیان لێدا خۆشەویستیان بۆ دەرەبڕێ بەڵام بڕواتان نەبێ لەبەرئەوە نییە کە من پیاوم یانی مەسەلە ئەوە نییە بەڵام باوەڕتان هەبێ من لە باوکی خۆم لە دراوسێکانم لە لە خزمەکانم ئەیبینم ڕاستە ناڵێ خۆشمەوێی کوڕەکەم ناڵێ خۆشمەوێی کچەکەم بەڵام من پێم وایە باوک هیچ کەمتر یان یا یەکسانن یا ئەگە بگرە زیاتریش لە دایک دڵسۆزترە بۆ منداڵەکەی بەڵام دڵی چی تر ئەمە کەلتور و فەرهەنگی ئێمەیە یانی هەتا ئەم ساڵانەش بەداخەوە کۆمەڵگەی ئێمە کلتوری ئێمە وابوو باوک نابێت زۆر ڕووبدات بە مناڵ باوک ئەبێ پیاو بێ باوک ئەبێ وابێ باوک ئەم زۆر لە قاڵبدانی باوکە وای کردبوو کە ئێمە باوک وەکو بەداخەوە وەکو بابەتێکی ترسناک سەیر بکەین لە ناو خێزانە ناڵێم هەمووی بەڵێ باوکیشمان هەبوو زۆر بەدەم مناڵەکانیەوە بوو خۆشەویستی زۆر دەرەبڕی بۆ مناڵەکانی ئێستا کە زۆر زیاترە باسی ئێستا نییە ئەمە وای کردبوو کە ئێمە پێمان وابێ باوک توندە بەڵام بیرمان چوو کە باوک زۆرترینی کاتەکانی سەرقاڵی دابین وەکو دووبارە دەیڵێمەوە دابینکردنی بژێوی بەڵام مامۆستا ئاسایشی هەر بۆ پشتگیری خێزانی. قسەکەی جەنابت کە من دەڵێم توندە بەو مانایە نا توندبوون سیفەتێکی خراپە زۆر جار لە کۆمەڵناسەکان ئەڵێن توندبوونی باوک دیسانەوە بەشێکە لە میهرەبانی و دڵسۆزی ئەو باوکە بۆ بێگومان مناڵەکانی یانی جوانە لەو لەو ڕاستە سۆنگەیەوە بێگومان ڕاستە. چونکە زۆر جار ئەڵێن ئەو باوکانەی کە بەو ئەو شێوە توندی ئەو توندە میهرەبانیانەی خێزانەکان ڕێکخراوترە. یانی کەسێک هەیە گوێ لێ بگرێ، کەسێک هەیە بڕیاری کۆتایی بدات، چی بکەین و چی نەکەین دروست نابێت لەم لەم باوەڕکە مامۆستا گفتوگۆکردن. شۆ من هەموو جارێ یانی ئەو کچ و کوڕانەی کە پرسۆڕان پێکەن بۆ مەسەلەی زەواج یانی کە ڕەنگە ئەمە تۆزێک بابەتەکە بەس بۆ نمونە بۆ گرنگی و پێگەی باوکە دەڵێم یانی جاری یەکەم بڕۆ سەیر کە بزانە ئەو ماڵە پیاوێک هەیە یانی بتوانی بەیانی کە تووشی گرفتێک بووی و کێشەیەک چونکە هیچ خێزانێک نییە بەڵێن بدات تا کۆتایی بەبێ کێشێک تەواو بێ کەسێک هەیە پیاوێک هەیە لەو ماڵە کە بتوانی بەیانی گرفتێک هاتە پێش یانی قسەی لێ وەربگیرێ ئەمە عایلەیە ئەم خێزانە لە قسەی پیاوێک دابن ئەوە هەیە ئەگەر هەبوو کەواتە تۆ 75% کێشەکە بۆ حل بوو ئەگەر بەیانی کێشەیەک دێتە پێشت تۆ یەکسەر ئەزانی لەگەڵ کێ قسە ئەکەی. بەڵام خێزانێک کە ئەو تاک سەنتەریەی تێدا بەرقەرار بوو وەکو پێشتر باسم کرد کوڕ و کچ و باوک و دایک و ئەندامەکانی تر هەموویان خۆیان برا گەورە بن هەموویان خۆیان کەسی یەکەمی خێزانەکە بن قورسە تۆ بتوانی کێشەیان لەگەڵ یانی حەل کەی چارەسەر کەی بۆچی لەبەروی هەمووی خۆی پێ لە تۆ زیرەکترە هەمووی خۆی پێ لە تۆ دڵسۆزتر و زاناتر و بڕیاردەرترە قورسە بێت تۆ لەگەڵ دە کەس یانی بچیە بەنمونە دانیشتن بۆ چارەسەری کێشەیەک بەڵام ئەگەر باوکێکی میهرەبان و باوکێکی دڵسۆز و تێگەشتوو بێ زۆر ئاسان دەتوانانی کۆنترۆڵی کێشەکانیش بکەی. زۆر باشە هەموومان ئەزانین کە مامەڵەکردن هونەرە کەواتە هونەری مامەڵەکردن لەگەڵ باوکا بێت چۆن بێ یانی جیاواز لە ئەندامانی تری خێزان و بەپێی تایبەتمەندی ئەو کەسایەتیە کە باوک هەیەتی. بێگومان ئێمە کۆمەڵگایەکین یانی خۆشبەختانە کۆمەڵگایەکی مسوڵمانین زۆرینە مسوڵمانین و لەگەڵیشیدا فەرهەنگێکی یانی مرۆڤدۆستانەمان هەیە کلتوری کوردی کلتورێکە کە بەڕاستی ڕێزی زۆر زۆری داناوە بۆ مرۆڤ بە شێوەیەکی گشتی بە دەرەجەی یەکەم بەنمونە باوک دایک ئینجا ئەندامە میوان خزم و کەس بۆیە گرنگە ئەگەر ئەوەی کە پێشتر ئاماژەمان پێکرد ئەمە گرنگی و پێگەی باوک بێ لە ناو خێزان لە ناو کۆمەڵگا کەواتە من پێم وایە ئەگەر زانیم پێگەی باوک چەندە گەورەیە چەندە گرنگە. یانی خۆی یەکسەر مامەڵەی مام ئەوە هونەری مامەڵەکردن لەگەڵ باوکەکە بەبێ ئەوەی هیچ بگەڕێمەوە بۆ هیچ بیرکردنەوەی خۆی دروستە بێ کە ئەم پیاوە یانی ئەوەندە هیلاک بێ ئەم پیاوە شەو ڕۆژ خەریکی کار و دابینکردنی بژێوی و ئاسایشی خێزانەکەی بێ کاتە ئیتر یانی من پێم وایە قسە هەڵناگرێ کە دەبێ ڕێزگرتن و مامەڵەکردن لەگەڵی زۆر زۆر جیاواز بێ بەراورد بە یانی وەکو باسم کرد کۆمەڵگەی ئێمە بەوە ناسراوە کە ڕێز لە ئەندامانی تری خێزان لە دەوروبەر یەگرێ بەڵام دەبێ مامەڵەکردن لەگەڵ باوک زۆر زۆر جیاوازتر بێ لەبەرەوەی پێگەی باوک گرنگترە باوک ماندووترە ینی ئەو شتانەی کە گرنگن لەگەڵ باوکا بیکەین یەکەم شتیان بەڕاستی ینی من پێم وایە هەڵبەتە باسی ئەوەش ناکەین کە هەندێک حاڵەتمان هەیە پیاوی خراپیش هەیە لەگەڵ ڕێزم یانی دوور بێ لە بینەر ئا بە گشتی باسی ئەو باوکە باشانە ناکەین کە شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ ئەوەی کە خێزانەکانیان گرفتیان نەبێ یەکەمیان بەڕاستی گرنگە من هەمیشە وتومە لە ژیانی منا باوکم پاڵەوانمە یانی بیکەینە بە پاڵەوانی قوتوی یانی ڕابەر سەرکردە بۆچی لەبەرەوەی کە تۆ ئەوەت کرد یەکەم شت ئەو هەست بەوە ئەکا کە کوڕێک کچێکی پەروەردە کردووە کە هەستەکا ڕێی گرتووە جا لە ڕووی ئاینیەوە بێ لە ڕووی نیشتیمانیەوە بێ لە ڕووی مرۆڤ دۆستیەوە بێ هەستەکا یانی بڵێن ئەوەی وەکو بڵێن قازان قازانجێکی کردووە لە دنیایا کە مرۆڤێکی وەکو خۆی باشی پەروەردە کردووە ئەمە یەکەم دڵخۆشکردنی ئەوە دووەمیشتیش تۆ هەست بە سەلامەتی دەروونیەکی لەبەری هەستەکەی هەمیشە هێزێک هەیە پاڵپشتیتەکە کە باوکتە دووەم بەڕاستی ینی ئەم ڕێزگرتن ینی شێوازی ڕێزگرتن زیاتر ڕێزگرتن لەگەڵ باوک جیاوازی زۆر زۆری هەیە بەراورد بە هەموو ئەندامەکانی تر یعنی من بەبیرم دێ ئێستەشی لەگەڵ دابێ زۆرینەی خێزانی کوردی یعنی بە شێوەیەکی گشتی سیر کە چەند ڕێزی بۆ باوک دانا کەمترین ئەندامی خێزان ئەبینم لای باوکی یانی قاچ ڕابکێشێت یان بە جلوبەرگێک دابنیشێ بەڵام بەداخەوە ئێستا خەریکە ئەوە ئەبینم ئەمە لە کوێوە لەوە ینی خەریکە ئەیبینین خەریکە دروستە بێ باوەڕکە ینی ئێستشی لەگەڵدا بێ لە ناو خێزانی ئەسڵی یانی ئەوەی کە ڕەسەنە لە ناو خێز لە ناو کوردیا کۆمەڵی شت هەیە یەعنی ئێستا کە ئێمە لێرە باسی کەین ئەو شۆکە بێ لای خۆی چۆن لای لەگەڵ باوک ئاوا مامەڵە ئەکرێ لەوانەیە لە هەندێک خێزانە ئەمە تێپەڕی بووبێت جا بۆیە ئەمە بابەتی ڕێزگرتن سێم سێمیان بەڕاستی یعنی گەڕانەوە بۆ باوک مامەڵەکردن ئەوە چۆنە گەڕانەوە بۆ باوک یعنی ئێستا من لەوانەیە سیر بێ بەڵام بۆ هەموو تەمەنەوە کە ئێستا دڵنیام باوکیشم سیر مەکە بۆ هەموو تەمەنەمەوە سەلامەت بن یعنی بەبێ پرس و ڕا بۆ ئەو هیچ بڕیارێکی کۆتایی نادەم باشە خۆ لەوانەشە یانی هەندێ باوک هەبێ کوڕەکەی لەوانەیە لانی ژیری یان لە دنیا دیدەی جیاوازیان هەبێ یان وەکو یەک بن ئاسایی بێ بەڵام ئەمە ڕێزگرتنە بۆ باوکەکە گەڕانەوەی بۆ باوکەکە یانی هونەری مامەڵەکردنە لەگەڵی لە چوارەمینیان چوارەمینیان بەلای منەوە لە هەمویان گرنگتر ئەویش ئەوەیە کە بەڕاستی مرۆڤێکی بێتاوان بین چۆن بێتاوان بین ئێستا لێرە ینی تەلەفۆنەکەین بۆ باوکێک پێی بڵێ وەڵا کوڕەکەت توشی ڕوداوێکی هاتوچۆ بە خوانەخواستە کەس کە تەقریبەی ئاسانترین تاوانە یانی هەتا کەت نیشە تاوانیش نیە یانی ئیتر بڕۆ بۆ تاوانە قورسەکانی تر زانە ئەو باوکە چۆن شۆکە بێ چۆن بێتاقەتە بێ چۆن نیگەرانە بێ کەواتە یەک یانی خاڵی چوارەم بە گرنگترینیانە بە پێچوانەوە کە خستمەتە چوارەم لەبەرەوەی کە پێم وایە گرنگترینیان نەتوانین زۆرتر قسە لەسەر بکەین ئەویش ئەوەیە کە لەبەر باوک لەبەر باو لەبەر گرنگی و ئەو دڵە گەورەی باوک با تاوان نەکەین تاوان نەکەین لەبەرەوەی کە ئەزانین یەکەم ئەوە واز لە لایەنە دینی و قانونیەکەی بێنە کە ئەوە هەموومان لەوانەیە شارەزای ئەوە بین بەڵام دڵی باوکیش ئەشکێ بێ تاقەتە بێ نیگەرانە بێ چەندە یانی کاریگەری لەسەر بەجێ ئەمێنێ باوەڕکە هەموو جارێ ئەوم بیستوە ئەڵێ یانی ئێستا من لەو ماوانە لەگەڵ پیاوێک دانیشتم تەمەنیشی زۆر نەبوو بەڵام هەستم کرد زۆر گرۆ پیر بووە یانی ڕەنگ و ڕوخساری زۆر گۆڕابوو وتم کاک فڵان بە چی وتی بەو کوڕەم وتم کام کوڕە کوڕێکی ڕوتوش بە ڕووداوی هاتوچۆ بەداخەوە خوا عەفوی کردبێ یانی مەبەستم ئەوەیە ڕەنگە ئەو باوکە لە هەموو ژیانی سێ جار پێی نەوتبێ خۆشمەوێی. باشە بەڵام سەیرکە بە نەمانی بە ماوەی چەند مانگێک ئەم کا ئەم بەسی وا پیاوە ڕوخساری چەند دیار بوو. کاریگەری یەکسەر وێران دێکە. کەواتە ئەمە گرنگی باوکە یانی ئەمە دڵی ئەوەی کە لە جەنابت ئاماژەت پێ کرد ئەوەیە میهرەبانی باوک ڕەنگە بە دەری نەبڕێ بەڵام با با یەکێکمان نەخۆش بین با کێشەیەک هەبێ ئینجا ئەزانی چەندە زۆر بەسەریەوە ڕاستە. ئەوەیە. ئەوە هێمنی موکریانی ڕۆحی شاد بێ ئەڵێ تەمەنم 53 ساڵ بوو لە بەغدا لە غەریبی لە ئاوارەیی هاواڵیان بۆ ناردم لە مهابادەوە باوکت مرد وتی لە تەمەنی 53 ساڵی کە خۆم پیر و ئاوارە و غەریبم هێشتا هەستم بە هەتیوی کرد لەوێ ئەوەندە با لە گشتیەکە دەرچین بێنە سەر حاڵەتێکی تایبەت کە من و تۆ گفتوگۆکەین مامۆستا جوتیار هەر کەسێک بینەرمان یا دواتر ئەم ڤیدیۆ بینە لە پەنجەرەکە و لە ئاوێنەکەی خۆیەوە سەیری قس و گفتوگۆکەی ئێمە دەکات. بۆ من باوکم باوکێکی باش و خوێنەوار و زۆر بەینمان خۆشە. ئیتر لای من باوک باشە تەواو. هیچ شتێک نییە ناوی باوکی خراپ بێ. بەڵام ئەگەر یەک بینەریش ئێستا سەیری ئێمە بکا یا لە داهاتووە قسەکانی جەناب ببینێ باوکی با بڵێین باوکێک نەبوو توانیبێتی پێناسەی باوکایەتی بکا وەکوو کۆمەڵناسێک. کەسێک کە باوکی لە ئاست باوکایەتیا نیە ئەبێ چۆن مامەڵە بکات؟ دوو دوو قسە دوو قسە هەیە لەسەر ئەم بابەتە یەکەمیان ئەوەی کە من بۆ خۆم یانی هەرچەند قسەکە زۆر متڵەقە بەڵام پێم وایە باوکی خراپ نییە لە دنیا باشە پەروەردەی خراپ هەیە ژینگەی خراپ هەیە یانی ڕەنگە من ئێستە کوڕێک بم بنمونە باش نەبم ئێ لە دواج کە بەیانی ئەو ئێستە بڵین ئەبی بە باوک ئەبی بە کەسی یەکەمی خێزان ئێ تۆ پەروەردەیەکی باش نەکراوی کەواتە لە پێناسەی دواجار باوکێکی خراپیش دەکەی. پێناسەی پاوک باوکێکی خراپیش دەکەی کەواتە کێشە لە پەروەردەکەیە لە چەمکی باوک نییە جوانە. خۆی چەمکی باوک یانی خراپ نییە هیچ باوکێک خراپ نییە زۆر بەڵام ڕاستە. ژینگە کۆمەڵایەتیەکەی من بەڵام پەروەردەی خێزانیم لایەنی ئابووریم یانی ئەو بارودۆخەی کە تێی کەوتووم یانی بۆیە گرنگە منداڵەکەی، کچەکە، کوڕەکە، کە ئەزانێ باوکی وەکو چەمکەکە وەکو پێویست باش نیە، وەکو باوکی خەڵک کە ئەو پێی وایە باش نیە، یانی بزانێ خەلەلێک هەیە، خەلەلەکە لە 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 کەسەکەیە، لە خێزانەکەیە، ڕەنگە ئەسڵەن باوکەکە تاوانباریش نەبێت لە دواجارا قوربانی بێت، بۆیە گرنگە مامەڵەی کردن لەگەڵی تێگەی چەند جارێک یانی مانگێک دوو مانگ سێ مانگ بە شێوازێک مامەڵەی لەگەڵ بکەی کە بە ناڕاستەوخۆ پێی بڵێی باوکە ئەم غەڵەتە هەیە، ئیتر نازانم یانی تاوانەکە غەڵەتەکە لای ئێمەیە وەکو خێزان یا لای جەنابتە بەڵام بە ناڕاستەوخۆ نابێ بیزانێ لەبەرئەوەی وەکو ئورۆ تەنها لەبەر ڕێزگرتنەکەی ئێ کە زانیمان کە کەسەکان زانیان چارەسەر ناکرێ کاتە ئەمە بۆ بە خوو ئەمە لە دواجار ئەبێ بە حاڵەتێکی دەروونی ئەبێ بە نەخۆشیەکی کێشەیەکی دەروونی ئەبێ حلا یان چارەسەر وەربگرێت لای چ ڕێنماییکاری دەروونی کاتە قورس نییە یان لای پیاوانی ئاینی کە بەڕاستی ڕۆڵێکی گەورە ئەگێڕن لەم بابەتەیە ئەمە لە لە حاڵەتێکا. لە حالەتی دووەمی ئەوەی کە من پێم وایە پیاوی باوکی خراپ نیە ئەوەیە کە جاری وایە پەرچەکرداری ئێمە وا ئەکات ئەو یانی ئێمە مرۆڤ ئەگەر بڕۆ ئێستە بچین لە سجنەکانی هەرێمی کوردستان ئەوانەی کە تاوانی گەورەیان هەتا قەتڵیان ئەنجام داوە قسەیان لەگەڵ بکە زۆر زۆر خۆیان پێ بەریئە زۆر زۆر خۆیان پێ بێ تاوانە 20 ساڵ 30 ساڵ حوکم دراوە خۆی زۆر پێ بێ تاوانە بۆچی لەبەرەوەی مرۆڤ کە تاوانێک ئەنجامەدا 100% دڵنیا بێت تاوانە نایکات یانی دڵنیا بێ غەڵەتە نایکات بۆیە زۆر جاری وایە ئێمە هەندێک کردار بەرامبەر بە باوکمان ئەنوێنین جاری وایە یەک قسەی ڕەق جاری وایە یەک پرچە کردارێک کە پێچەوانەی بیرکردنەوەکانی ئەوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەویش خۆیش لە دواجاردا مرۆڤە کلتورە. مامۆستا جوتیار یانی نامێ بچمە سەنگەری باوکانەوە وەک تۆ ڕەنگە باوکی دڵنیام ئەم بەرنامەیەم نیشە بینە بەڵام زۆر جار بیستومانە وەنیا خان باوکێک مناڵە شیرەخۆرەکەی تەنانەت تازە پێگرتووەکەی بەجێ هێشتووە یان لەبەرەوەی لەگەڵ خێزانی جیابووەتەوە بۆی هاوسەرگیری کاتەوە یاخود باوکێکی باش پێناسەی باوکێکی باشی نەکردووە زانستی کۆمەڵناسی چی بە بەو بە من ئەڵێ ڕەنگە وەکو مامێک وەکو برایەک لەگەڵ ئەو باوکە مامەڵە بکەم چی بەو مناڵە ئەڵێ چۆن ئەو مناڵە فێرەکە لەگەڵ ئەو باوکە مامەڵە بکە هەریش نابووی داهاتوە خۆشی نەبێتەوە بۆ باوکێکی وا. جوانە یانی بێگومان لە لەو حاڵەتەیە ئێمە چی بکەین بۆی کە ئەگەر هاتوو کەسێک نەیتوانیت پێناسی چەمکی باوکایەتی بکات چۆن مامەڵەی لەگەڵ بکەین کۆمەڵناسی پێمان ئەڵێ دوو ڕێگا هەیە ڕێگا یانی بە دوو شێواز دەتوانین لەگەڵی مامەڵە بکەین یەکەمیان ئەوەی کە تۆ باش بە جا لەگەڵ ئەگەر لەگەڵ خراپە هەر خراپەت کرد ینی خراپەت بە خراپە وەڵام دایەوە کەواتە هیچمان نەکرد ینی ئەو کوی کە مەولانا فەرمێ ئەمن ئەگەر لەگەڵ کەسێک چاکەم لەگەڵەکە چاکەی لەگەڵەکەم ئۆکی ینی واجبە خۆ هیچ نییە هونەری نییە هون ئازایەتی ئەوێ لەگەڵ خراپیا چاکە بکەین بەڕاستی یانی ئەو ئازایەتیە بەڕای من نەک ئەوەی کە ئێستا جەنابت کوڕێکی بەڕێز و موحتەرەم دانیشتوین بێکەوە یانی پێم وایە هیچ ئازایەتی نییە بۆ من کە لەگەڵ جەنابتانا باش بم ئازایەتی ئەوێ لەگەڵ کەسێک کە ڕەدفعلی خراپی هەیە بەرامبەر بە من بۆیە لەو کاتەیە ئازایەتی منداڵەکان و ئەندامەکانی بە دیارەکەوێت ئەوان چەندە بە توانان چەندە بە ئازان واکو نەفسیەتی کۆمەڵایەتی مامەڵەی دروست لەگەڵ ئەو کەسە بکەن ئەویش ئەوەی کە ڕێزی بگرن من پێم وایە هەر مرۆڤێ خراپترین مرۆڤ لەسەر زەوی بیگرێ سێ جار چوار جار بە ڕێزەوە مامەڵەی لەگەڵ بکە هیچ عیلاجی نییە چاکە بێت بەڵام جاری یەکەم تاقەت لی چوو جاری دووەم تەواوی تر کۆتایی پێ نایەت ئەو کاتە ینی حل نابێت چا نابێت ئەمە یەک دووەمیش تیشان ئەگەر زانیمان لە حاڵەتی چوارەم و پێنجەمیشە هەر چاک نابێت باشترین حل ئەوەیە پەیوەندیەکان لەگەڵی کەم کەیەوە هەنگاوی یەکەم بە نمونە لەبری ئەوەی کە تۆ هەفتانە بیبینی ئەگەر بە نمونە لە حاڵەتێکا ڕۆژانە بیبینی بیکەیە دوو ڕۆژ جارێک سێ ڕۆژ تر وردە وردە کەمی کەیەوە تا ئەوەی کە ئەم جار باوکەکە هەستەکا غەڵەتەکە لەوە چونکە ئەم کوڕە ئەم کچە زۆر زۆر ڕێزی گرت زۆر بە دەمیەوە چوو بەڵام ئەو مەوزوعە بابەتەکە ڕوک خۆی بوو ئێستا لێی دوورەکەوێتەوە کوڕەکە کچەکە ئەیسەر باوکەکە هەستەکا کە خەلەلەکە لای ئەوە ئینجا ئەگەڕێتەوە بۆ چارەسەر هەر چارەسەر نەبوو یانی لەبری ئەوەی کە تاوان ڕووبدا بەداخەوە دەیڵێن خۆ کەم کوڕ و باوکێک یانی تاوانی گەوریان بەرامبەر یەکتری ئەنجام داوە زۆر زۆریشمان هەیە بەتایبەتی لە لەم سەردەمەی ئێستایا بۆی نەگاتەوە حاڵەتە باشترین ئەوەیە کە پەیوەندیەکە کۆتایی پێ بێنرێ و زۆر بپچڕێنرێ باشە کە ئیشاڵڵا هیوادارم قەت ناگاتە ئەو ئاستەش. زۆر باشە. لە ئێستادا لەم سەردەمە تازەیە وا تێگەێنراوین یاخود وا پێ ئەگەێنرین کە بۆ نمونە هەر لە هەر پەیوەندیەکە باش نەبووین یاخود ناکۆکیەکمان تێکە و یەکسەر واز وازی لێ بێنین بە نمونە بینیمانە ئێستا چەندین باوک هەیە لە خانەی بەساڵاچوانە وانە یان ئەمە ڕەگی داگ کوتیوە بۆ هەموو پەیوەندیەکانی تر یانی بە هیچ شێوازێک هونەری مامەڵە کردن و چارەسەرکردنی کێشەکانمان نەماوە تەنها بەوە ئیتر کیفایەتەکەین کە واز لە یەکتری بێنین یاخود پەیوەندی ببچڕێنین ئەمە چ کاریگەریە دروستەکە لەسەر پەیوەندیە خێزانیەکان بە تایبەتی یعنی خانەوادەیەک کە باوکێکی تیا بوو بێت و یعنی کێشەیەکی دروست کردبێ ئیتر ئەم باوکە واز لێ بهێنرێ یاخود ئیتر وەلا بنرێ ئەمە چارەسەرە بە تایبەتیش لە حاڵەتەکانی جیابوونەوەیە. کە زۆر جار ڕوو ئەدا ئیتر مناڵەکە نایەوێ باوکی ببینێ. یەکێک لە کۆمەڵناسە فەڕەنسیەکان کە لە ئەمریکا ئیشێ کرد ناوی بۆردیۆ ئەڵێ لە چۆن لە چونە دەرەوەیەک بینی خەڵک زۆر دانیشتوە بێکەوە نزیکەی 42 کەسێک 42 کەس بە دیاریکراوی دانیشتبوون لە دەم ڕووبارێک چوە لایان وتی ئەو چی ئەو قەرەباڵخیە یانی پێی سەیر بوو وتی ئەوە خێزانین دانیشتوین ئێمە وتی چۆن لە ئەمریکا خێزانێک ماوە 42 کەس یانی بتوانن کۆ ببنەوە شۆک بوو ئەمە ساڵی 2004 باشە ینی تۆ ئەو هەموو ساڵە بەر لە ئێستا بەڵام ئێستەشی لەگەڵدا بێ لە خێزانی ئەمە جاری وایە سەد نەفەر لە خێزانێکا بێکەوە کۆ بینەوە ینی زۆربەی جومعان خێزانی کوردی بەلای کەم ینی سێ هەموو عایلەکانی کوڕ و کچەکانی بێکەوە دانیشن کەواتە ئێستا سەر ئەوەی کە جەنابت ئاماژەت بۆ کرد سەرەتای ئەو قۆناغەیە یعنی ئەگەر دە ساڵ بەر لە ئێستا بدوتایە بەنمونە ڕەنگە لە شارە گەورەکان هەمیشە ئەو شتانە هەیە بەڵام لە قەزایەک یا لە ناحیەیەک بڵێن وەڵا ماڵێک پیاوەکەیان بردووە بۆ خانووی بەساڵاچوان هەر گەڕەکەکە هەر ناحیەکە قەزاکە لێیان قبوڵ ناکرد هەر قبوڵیان نەبوو یانی چونکە یان وت ئەوە هیچ بۆ خێزانەکە لەکەیەکی گەورەی کۆمەڵایەتی ئیتر دوای جار بۆ شارەکەش نابێت چۆن شتی وابێ هێندە ئەوە بوو مەترسیدار و بەڵام ئێستا ئاسایی بۆتەوە خەریکە ئاساییە بێتەوە بۆچی لەبەروی ئەڕۆینە ناو قۆناغی تاک سەنتەری کاتێک خێزان سەنتەر نامێنێ کاتێک گروپبەندی نامێنێ لە ناو کۆمەڵگا ئیتر کوڕەکە کچەکە زۆر بەلایەوە گرنگ نییە باوکی یانی چی بەسەر دێت چی بەسەر نایە مەترسیەکان ئێمە لە ناو قۆناغی یەکەمی چوونە ناو ئەو بابەتەین ئەگەر لە ئێستەوە دەست بە خێزانەوە نەگرین ئەگەر ینی ئەو بەڕاستی میدیا ڕۆڵێکی باشتر نەگێڕێ ڕێکخراوەکان دامەزراوە فەرمی نافەرمیەکان ئاینەکان ڕۆڵ نەگێڕین لەوەی کە پەیوەندیە خێزانیەکان بەهێز کەینەوە یانی ئەو خێزان سەنتەریە وەکو جاران کە بەقوەت بوو نەیپارێزین باوەڕتان هەبێ یانی ئەوەی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە زۆر زۆر بارودۆخێکی خراپە باشە لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی ئابووری لە ڕووی سیاسی بەڵام خێزان سەنتەری نەمێنێ بۆ 20 ساڵی تر ئەم کۆمەڵگای ئێمە یانی زۆر زۆر ئاسان باوەڕکە تاوانی وا گەورە دێتە ناو کۆمەڵگەی ئێمە ئاسایشی کۆمەڵایەتی نامێنێ بەکارهێنانی مادەی هۆشبەر وا زیاد دەکا تاوان زیاد دەکا باوەڕکەن یانی پۆلیس و دادوەر بە بە بەرەوە ڕاناگا سەرقاڵی یانی چارەسەرکردنی کێشەکان بی هێندە زۆر دەبن ئەگەر دەست بە خێزانەوە نەگرین. مامۆستا یانی زۆر تێبینی ئەوەشم کردووە لە حاڵەتەکانی جیابوونەوە کاتێک باوکێک جیابنەوە بە تایبەتی ئەمە لە باوکانە زۆربەی کات منداڵ نایەوێت تر باوکی ببینێتەوە یان ئەوەی بیرەچێتەوە کە بە باوکی بووە ڕەنگە بەهۆی لایەنی بەرامبەرەوە بێت تا چەند گرنگە ئەگەر هەچ پەیوەندیەکانیش یعنی نەمێنن تۆ پەیوەندیەکت هەبێ لەگەڵ باوکتا یان مافی باوکایەتیت بەجێ بهێنی بە هەر جۆرێک بێ. تۆ کە یعنی مرۆڤێک لەسەر زەوی یعنی پەیوەندی لەگەڵ دایکی یا لەگەڵ باوکی نەما ئەو پەیوەندیە پچڕا من پێم وایە لە دواجاردا یعنی ئەو مرۆڤێکی بێکەسە نامۆیە خەتەرە بۆچی لەبەرئەوەی کە مرۆڤی تەنیا هەمیشە نامۆبوون دروست دەکات گانی زۆربەی نەخۆشە دەروونیەکان سەرچاوەکەیان لە تەنیاییەوە سەرچاوە گرتووە یعنی قەلەقی دروستە بێ نام ینی سترێسێکی زۆر ئەمە بێتەوەی ئەوەی کە بەداخەوە ینی ئەم کەسە هەم لە ڕووی دەروونیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئاسوودەی لێ دەست دەدات. یاخوا دەست خۆش بێ مامۆستا جوتیار سپاس دەکەین لەم تەوەرەیە لەگەڵمان بووی بە هیوای لەش ساغی و تەمەن درێژیش بۆ کاک فەتاح جێگە دەستی دیارە پەروەردەیەکی جوان لەش ساغ و سەلامەت بێ ئینشەڵا هەموو ئەو باکانەی کە دڵسۆز و باشن دڵمان نەڕەنجاندبن لێرەوە ئامانجەکە گەیاندنی کۆمەڵێک پەیامی ڕاستی و هەروەها ڕوونکردنەوەی باشە بۆ ئێمەی مناڵان چۆن بتوانین مامەڵێکی دروستتر و باشتر لەگەڵ باوکانمان بکەین سپاس بۆ بەڕێز مامۆستا جوتیار فەتاح کۆمەڵناس لەم تەوەرەیە لەگەڵمان بوو. سپاس.